کاکە من ناوم قادر نادرە ئا بەڵێ ئا ناسی. سپاست دەکەم ئەزانم دەنگم هەموو ئەوە دەکەن وەڵا یەک دوو پرسیارمان لەسە وەزعی سلێمانی هەیە. بەڵێ گەر. یەک یانی بۆ خۆشت دیتە یانی ڕەخنەیەکی زۆر دەگیرێ لەسەر ئەوی گۆیژە کە ئەوە ژینگەی سلێمانی تێکەدا و یانی هەریەکە و ئەوانەی کە لەو بوارە شارەزان من یەک دوو بابەتیشم خوێندەوە ئێوە چۆن بەڵێ. موافەقەتان پێدان؟ وەڵاهی کاک قادر ئێمە خۆت ئەزانی قانونیەن کە یەکێ تەقدیمی پڕۆژەیەکی ئەکات ئەبێ ڕەزامەندی ژینگە وەرگرێ. بەڵێ. ڕەزامەندی ژینگەش کۆمەڵە ڕێکاری و کەشف ئەکرێ بۆ شوێنەکە، دواتر ڕاپۆرتێکی EIA بۆ ئەنجام ئەدرێ، دواتر لەسەر ئەو ئەساسە بەپێی ئێمە ڕێنماییەکمان لەبەردەستایە بەپێی ئەو ڕێنماییە ئەگەر کێشەی لەگەڵ ڕێنمایەکەیا نەبێ ئەبێ ڕەزامەندی پێ بدەین. ئەجا ئەوە هیچ پێشێلکاریەکی تێدا نییە لە بواری ژینگە کە. نەخێر نەخێر نەوەڵا وەکو من ئەزانی چۆنە کاک قادر با یەک شت پێ بڵێم من بە پێی ڕێنمایی ئەتوانم ڕای بگرم بەڵێ. خۆ دەسەڵات من سوڵتەی تەقدیریم نییە مەسەلەن بڵێم ئەمە پێم وابێ وایە ئەبێ ڕای بەڵێ. گرم چونکە ڕێنماییەک لەبەر دەستمایە ئەگەر ویستت کۆپیەک هەر لە ڕێنمایەکەشت بۆ نێرم بەڵێ. کۆپیەکیش لە یاساکەت بۆ نێرم من بە پێی ئەو یاسا و ڕێنماییە ئەتوانم ڕەزامەندی پێ بدەم یاخود ڕایگرم. ئێ ئێ بەس. ڕێن کە مەرجەکانی تیا بوو من من ناتوانم ڕایگرم بۆچی لەبەرئەوەی لەوەچێ دواتر لە جیاتی ئەوەی بڵێن هاوکاری ژینگەی کردوو بڵێن عەرقەلەی بۆ دروست کردووە بۆ ئەوەی پارە وەرگری یا ئیشێکی کەی هەبێت لە مەوزوعەکەیا. ئێ بەس ئەوە نابێتە هۆی ئەوە برادەرێک ئێستا لەبەر دەستمە دەرێ جۆرەها زیندەوەری تێ زیندەیەکان لەو ناوچەیە دەژین هەر ناو ناو هەوسەنگیەک ڕووبدا مرۆڤیش زەرەرمەند دەبێ نا کاک قادر ئەزانی ئێمە بمانەوێ و نەمانەوێ هەر چالاکیەک کە ئەنجامی ئەدەی کاریگەری لەسەر ژینگە هەیە هەر چالاکیەک چالاکی ڕۆژانە جەنابت دەزانی بابەتی ژینگە بابەتێکی نێودەوڵەتییە بەڵام تۆ کە مەرج و یاسایەکت هەیە بۆ یاسای پاراستن و چاکردنی هەرێمە هی ساڵی 2008 بەڵێ. بەم یاسایە بۆ دامەزراندنی پڕۆژە هەر پڕۆژەیەک ناوی هاتوو بۆ نموونە نووسراوە یەکەی نیشتەجێبوون دوو جۆر مەرجی بۆ دیاری کردووە مەرجی شوێنی لەگەڵ مەرجی ژینگەیی. مەرجە شوێنیەکە بۆ نمونە ئەڵێ ئەبێ ئەونە دوور بێ لە نیشتەجێ بوونەوە، ئەونە دوور بێ لە فڵان پڕۆژەوە، ئەونە دوور بێ بۆ نمونە لە بەنزیخانەوە، بۆ نمونە پێت ئەڵێم. مەرجە ژینگەیەکانیش چیە؟ بۆ نمونە ئەڵێ ئەڵێ ئەبێ یەکەی چارەسەری ئاوەڕۆی هەبێ، یانی ئاوەڕۆکەی چارەسەر بکا ئەنجا بیکاتە ئاوەڕۆی گشتیەوە. مەرجێکی تری ئەڵێ ئەبێ مەسەلەن لە 25 ی ڕووبەرەکەی سەوزایی بێت. مەرجێکی مەرجێکی کەی هەیە یانی مەرجەکانی ئاوا بۆ هەر پڕۆژەیەک بە پێی جۆری چالاکی ناو پڕۆژەکە دیاری کردووە ئێ من کە ئەم مەرجانەی تیا بێت ئێ خۆ من ناتوانم بە بە سوڵتەی خۆم ڕایگرم بە بێ گەڕانەوە بۆ هیچ یاسا و ڕێنماییەک. نا نازانم ئەو یاسایانەی داڕشترایە لە کوردستان یانی ئەو یاسایانەی لەبەر دەستە کو یاسا لە بۆ مەسەن گرتنی ڕۆژنامەنووسان مەسەلەن ئەمن لەوەی شارەزام مەسەلە لە بواری ژینگە زۆر ورد نیم ئەزام هەر بە ناوی یاسایە کو سەدام هەر بە ناوی یاسا خەڵکی ئیعدامە کرد وەنیە هەر یاسا بوو خۆ یاسا ئەوە مانای نییە هەموو شتەکی یاسا باشە ئەو ئا ئا بەس تخوا با بچمە سەر ئەو مەسەلەش کە ئەمن لە بۆ زیاتر ئەوەم کرد تۆ ئاگات لە فەرەجاوە هەیە وەنیە؟ فەرەجاوە ئا. چییە مەوزوع؟ فەرەجاوە ئەو شوێنەی کە داندرابوو ریسیکلینی ڕیسایکلینی ئاوە ڕۆی سلێمانی لێ بکرێ وایە نا؟ ئاخر دوان هەیە کاکە ئێ با بەڵێ. یەک شتت پێ بڵێم یەکێکیان ئەوەیە کە بایوەتەر بەتەمایە بیکا. نا ئەوە لە نۆتیەک نۆتیەک دروست کرایە برا ئەوە بەڵێ. سەردەمی بەعس دروست کرایە ئێستا کراوەتە خەل. زانیا وەڵا زانیاری زانیاری وردم لەسەری نییە ئێ کاک بەس قادر. کاکە چۆن ئەبێ ئەزانی. ئەزانی بۆچی؟ ئەوەی کە ئێستا قەرارە ببێ بە ڕیسایکلینی ڕیسایکلینی نەک ڕیسایکلین نییە چارەسەری ئاوەڕۆی شارەوانی سلێمانی لەلایەن کۆمپانیایەکەوە تەقدیماتی بۆ کراوە لە ساڵی 2014 و پانزەوە پێ ناوی کۆمپانیای بایوەتەرە کە پڕۆژەی دامەزراندنی یەکەی چارەسەری ئاوەڕۆ دابمەزرێنێ بۆ سلێمانی. ئەوەی زانیاریم لەسەری هەیە ئەوەیە، ئەوەیش ئێستا بەهۆی کۆمەڵێک کێشەوە. نەچۆتە بواری جێبەجێکردنەوە، بەڵام ئەوەی بەڕێزت زۆر زانیاریم نییە لەسەری. ئا بەس برا ئەزانی چیە من سەیرە لە دەرەی کە ئاگام لێی نیە فەرەجاوە خەزانی ئەو سەردەمی بەعس دانرا بۆی ئاوەڕۆی سلێمانی پاک بکاتەوە ڕیسایکلین ئێستا کە ئەوەیان قەیوان داگیری کردیە ئەوەش قەیوان داگیری کردیە کە پێشتر ئینۆکان بووە بوویتە قەیوان تخوایە قەوس با بام پرسیا ئەوەکە بگەیەنم هەمووی داگیر کرا ئێستا کە تۆ دەزانی هەموو ئاوەڕۆی سلێمانی پیسی خاک خۆشە دەستە تانجەڕۆ لە تانجەڕۆ دەچێتە ناو سیروان ببورە لە ئەوەی دەربەندیخان ئەزانی ژەهر دەدرێتە خەڵک سی ساڵە ئێوە لە بەشی ژینگەن چۆن ئاگاداری ئەو تاوانە گەورە نی؟ کاک قادر با یەک شت عەرزی جەنابت بکەم بەڵێ. تۆ ڕۆژنامەنووسیت بەڵێ. منیش کەسێکم ئیختساسەکەم ژینگەیە. بەڵێ. من حەق بە خۆم نایەم لەسەر کۆمەڵێ بابی بواری ڕۆژنامەنووسی سڕف ئەکادیمی قسە بکەم و منیش وای نابینم کە ژەهر دەرخواردی خەڵک ئەدرێ بەڵام بێگومان ئەبێ تەواوی ئاوەڕۆی هەموو شارەکان چارەسەر بکرێ ئنجا بکرێتە ناو سەرچاوە ئاویەکان یان ئاوەڕۆکانیان ئەمەی کە ئێستا ڕوو ئەدا و ئەچێتە ناو تانجەرۆوە من قەت قەت لەگەڵی نەبووم و بەدەست منیش نییە لەگەڵ بوون یان لەگەڵ نەبوونی. هۆکارەکە نەبوونی بودجەیەکی پێویستە بۆ چارەسەرکردنی ئاوەڕۆ کە ئەبوایە مەسەلەن کە ئەبوایە ساڵانی تر کە ئیشی لەسەر بکرایە بەڵام وەکو وتم ئێ بەس برای بەڕێز کۆمپانیای ئەو سی بایوەتەر ساڵە عەقدی با با قسەکەم تەواو کەم کاک قادر. فەرموو. کۆمپانیای بایوەتەر عەقدی لەگەڵ کراوە بۆ ئەو مەبەستە، ئیتر دوایی قەیرانی دارایی بەسەردا هاتووە و ئیشەکە نەکراوە، ئەمەن بۆ زانیاری بەڕێزت لە زۆربەی زۆری ئەتوانم بڵێم لە هەموو شارەکانی عێراق ئەمە نییە، ئنجا ئەوەیشی کە بەڕێزت باسی ئەکەی ئەڵێی لە ساڵی 91 بۆ چارەسەری ئاوەڕۆ، من نازانم ئەگەر بۆ چارەسەری ئاوی خواردنەوە دانرابێ، ئەگینا ئەگەر بۆ ئاوەڕۆ دانرابێ کاکە خۆ هەموومان سلێمانی بیرمان ماوە خۆڵە عەمەلەکەی سلێمانی لە ئێستەی لە لە سەردەمی با بڵێن حیزبی بەعسا لە هین بوو لە کانیبا بوو دواتر گوازرایەوە بۆ ئەو شوێنەی کە ئێستە لێیەتی ئەو خۆڵی چارەسەر نەکردبێ چۆن بیر لەوە ئەکاتەوە ئاوەڕۆ چارەسەر بکا. براکەم من ئەوەت زانیاری دەدەمێ بڕۆ بەدوا چوم کە ئەگە من هەڵە بووم بە فەرمی داوای لێبوردن لێ دەکەم لە توو لەو حکومەتەکەت نا ئاخر خۆ یەک دەقە خۆ یەک دەقە تخوا با بام پرسیارەکان بگەیەنم فەرەجاوە دانراوە سەدام بەو فاشێتەی خۆیەوە دروستی کردیە بڕۆ بە دوا چوم بکە لۆ هەندێک دروست کردیە بۆ ئەوەی بۆ ئەوەی ڕیسایکلینی ئاوەڕۆی سلێمانی چارەسەر بکرێ کەچی کاک قادر تخوای قەوس با با خەڵکیش بزانێت چ تاوانێک بەرامبەریان دەکرێ لەو ساڵیەوە داگیر کرایە کرایتە خەزانی نەوت نەوت ئێستا قەیوان سەرپەرشتی دەکا کە ئەوە کاک قادر مڵکی ئەوەیە یەک دەقە ئەو ژەهرەی سلێمانی ئەخر ئاوەڕۆ تێگەیشتم کاک قادر با ئەم شتە وەڵامت بەمەوە تێگەیشتم لە پرسیارەکە تێگەیشتم کاک قادر گیان فەرەجاوە ئەگەر دوو وەحدەی معالەجەی ئاوەڕۆشی تیا دابمەزرێنیت تەختیەی ئاوەڕۆی سلێمانی ناکا سلێمانی دوانزە ئاوتلێتی هەیە دوانزە دەرچەی ئاوەڕۆی هەیە هیچ ئاوەڕۆیەکیش هیچ ئاوەڕۆیەکیش ناتوانی مەسەلەن تۆ لەو سەری شارەوە بیهێنی بیگەێنیتە فەرەجاوە بۆی چارەسەری بکەیت من من بەڵێ. وتم با نەچمە ئەو تەفسیلەوە با نەچمە ئەو تەفسیلەوە کە کە جەنابیش یا ئەوانەی کە گوێیان لێ بێ بە هەڵەیا ببەم بەڵام ئەگەر لە فەرەجاوەش ئێستا وەحدەیەکی معالەجەی ئاوەڕۆ دابنرێت بێگومان تەختی ئاوەڕۆ سلێمانی ناکات. ئەزانم بەس براکەم ئەو دەمی کە داندرایە سلێمانی 100,000 بووە بێگومان ئێستا ملیۆنەک زیاترە قسەی مە تاوانە یان نا ئیشی تو وەکو ژینگە ئەوە نیە دەنگ هەڵبڕی بڵێ بابە کو دەکرێ زێرابی سلێمانی پیسایی سلێمانی داخیلی ناو تانجەڕۆ بێ لەوێندە ڕا لە بۆ دەربەندیخان کە ئەوە ئەڵێن. چۆن ئەزانی من کاک ژین چۆن ئەزانی ئێمە نەمانوتوە ئاخر. ئێ باشە نەتا من نەمدیتیە هیچ ئێ شتەک ئاخر لە پێم چ. ڕاگەیاندن ئەو تاوانە گەورە بەرامبەر ملیۆنان کەس دەکرێتن خەڵکی کاک گەرمیان دەکرێ قادر گیان. بەرامبەر یەک دەقە ئەڵێن هەزار گامێشی لێ بووە مردار بیتەوە لە تانجەرۆ. ئاخر وایە ئەمە ئەمە بە بە بەڵگە ئەکرێ کاک قادر جەنابت پیاوێکی ڕۆژنامەنووسی خۆت یەعنی بە ئاگادی گامێش نییە زانی لە بارەی گامێش خۆتا گامێش ئاخر نەمردیە ئەبێ لەوێندەر. کاک هین کاک قادر. مرداربوونەوە هەزاران چەند چەند هەزار چەنە گامێش؟ کاکە دامانە سەت قلە. سەت دانە سەت دانە گامێش مردار بێتەوە لە شوێنەکە هەموو دنیا پێی ئەزانێ. خۆ بە ڕۆژێک نەبووە براکەم. ئەی گامێشەکان چیان لێ هات چیان لێ هات گامێشی تانجەڕۆ؟ با من یەک شتت پێ بڵێم من وەکو وتم بوارەکەم ژینگەیە من ئەبێ بە داتا قسە لەگەڵ جەنابتا بکەم ئەگەر داتاکانی تانجەرۆ با بڵێین لە بە بەراورد بە ستانداردی عێراقی بۆ سەرچاوە ئاویەکانی سەر زەوی لایشی دابێ ئەو جۆرە نییە کە بەو جۆرە ببێتە هۆی کوشتنی مەسەلەن 200 گامێش لە یەک کاتا لەوە ئەچێ من ناڵێم ناڵێم ئەمە تێکدانی ژینگە نییە کە ئاوەڕۆ ئەچێتە ناو تانجەرۆوە بەڵام بەڵام ئەمە پێویستی بە بودجە هەیە، پێویستی بە بودجەیەکی گەورە هەیە بۆ دامەزراندنی وەحدەی معالەجەی ئاوەڕۆ و لە ئێستاشا دڵنیا دەکەم هەوڵ هەیە بۆ ئەوەی وەحدەیەکی معالەجەی ئاوەڕۆ بۆ سلێمانی دابنرێت کە بتوانێت تەختیەی تەختیەی ئاوەڕۆی شارەکە بکا. بەڵام واقعی پێت بڵێم ناکرێ بڵێیت ناکرێ بڵێی بڵێی ئەگەر لە شوێنێک نەخۆشیەک هەیە ڕاستەوخۆ ئەمە بەهۆی ئەو ئە بەس ئاوەڕۆیە تخوا ئەبێ یەک قەوس یەک ئەبێ داتات با قسەکەم تەواو کەم تخوا ئەبێ داتات لەبەر دەسا بێ داتا تەنها داتاکەش تەواو نییە یعنی داتاکەش ناتوانانی پشتی پێ بەسی بۆ بڕیاردانی ژینگەی ئەبێ ئەم داتایە لەلایەن کەسانی پسپۆڕەوە analysis ی بۆ بکرێ و شیکاری بۆ بکرێ دواتر ئەتوانرێ بڕیار بدرێ کە هۆکارەکە ئەوەیە براکەم یان ئەوە نییە. براکەم ئەوە با ئە یەک نموونەت پێ بڵێم کاک قادر تخوا با بەڵێ. یەک نموونەت پێ بڵێم لەم مەسەلەی نەورەسەکان بەڵێ. زانیاری ئەهات ئەیانوت کاکە ئەمە خاوەنەی حەوزی ماسی بۆ نموونە چووە ماسیەکەی نەوتاوی کردو یاوێتی پێیان بۆی پەنجە ماسیەکانی نەخورێت ئەمە یەک یەکی و نازانم کلۆر لە فڵان وەحدەی تخوا چارەسەری براکەم ئاوەڕۆی یەک دەقە خواردنەوەی یەک فڵان دەقە یەک تۆ بە دەقە تۆ یارمەتی کاک نا قادر نا تخوا تۆ بە یارمەتیت ئەمە پرسیارەکمان کردیە تۆ برتە چێندەر ئەوە نا نا ئەلفو نا بایە یەک دەقە تخوا با با نێستە ئەولا پا یانی ئەمە بە موختەسەر ئاوەڕۆی سلێمانی ئەو پیسیە دەستە چێندەر. ئاوەڕۆی سلێمانی پیشیەکەی ئەچێتە هەنێکی ئەچێتە تانجەرۆ هەندێکی ئەچێتە سەر کانی گۆمە ئەچێتە سەروتر. ئێ لەوێندەرش ناستە ناو دەربەندی خان ئەوە چی لێ دێ ژەهر نیە نابتە ژەهر پس. ئاخر کاکە یەک شتت پێ بڵێم تۆ پێکهاتەی ئاوەڕۆی شارەوانیەکان عادەتەن لە ڕووی زانستیەوە زانی چیە؟ نا نا بەس ئەوە تۆ ئەلف و ئاوەڕۆ بایە نا نا بەقوربان ئاخر ئەو لە کاکە کێ بووە کاکە تۆ پیسایی تێکەڵ لە تۆ بە ئاوی پرسیارەکەی برای من بکرێ. با با وەڵامەکەت بەمەوە. ئاوەڕۆ ئاوەڕۆ ئاوەڕۆی شارەوانیەکان یانی ئاوەڕۆی با بڵێین نیشتەجێیی لە سەتا نەوە و نۆی ئۆرگانیک ماتەیە پێکهاتەی ئۆرگانیە تێگەی لە سەتا نەوەت و نۆی من باسی سەناعیم نەکردوە ئێستا لە سەتا نەوەت و نۆی ئۆرگانیە ئەم ئۆرگانیە شتێک سیفەتێک لە ئاوا هەیە پێڵێن self purification واتە خۆ خاوێن کردنەوە ئەم ئاوە دوای ئیستا ئەگەر بێیت مەسەلەن لەو شوێنەی کە ئاوەڕۆکەی پێ ئەکەیت ئەگەر BOD و COD وەربگریت کە پارامیتەرێکی ئاون تایبەت بە پیس بوون لەوەچێ لەو شوێنەی ئاوەڕۆکەی پێ ئەکەیت زۆر زیاتر بێت لەو شوێنەی کە مەسەلەن مەسافەیەک ئاوەکە ئەڕوا ئەمە سیفەتی سروشتیە لە ئاوە بۆیە ئەو ئەو ئەوەی جەنابت ئەیڵێی بێگومان بەو ئاوەڕۆیە ناگاتە ناو دەربەنی خان کە خەڵک باسی ئەکا. یانی پاک پاکە هیچ خەڵک توشی یانی شتێکی غێر ژینگەیی پیس ئەگەر نییە. ئەم پرسیار ئا کاکە ئێمە لە ساڵی 2019 وە بە تەقریبی لە دوکان لە دوکان لە هەشت location هەشت شوێن بە چوار قوڵی و لیتاوی ژێر سەردەکەی sample مان وەرگرتووە مانگانە مانگانە لە دەربەندیخانی تەبعەن ئەمە لە کوێوە دەستی پێکردووە لە دەمی سەدەکەوە هەتاکوو لە دەربەندی ڕانیە بەڵێ. هەر شوێن دیاری کراوە لە دەربەندیخانیش شەش شوێن لە ناو سەدەکە و تا ئەگاتە سازان لە بە چوار قوڵی جیاواز تەبعەن لە لای سازانەوانە ناتوانی چوار قوڵی وەرگریت لە دەرەوەی سەدەکەش وەرگیراوە باوەڕ بکە لە هەندێ وەرزا چەند پارامیتەرێک کە مقاڕەنەی ئەکەیت بە ستانداردی عێراقی بۆ سەرچاوە ئاویەکان بۆ سەرچاوەکانی ئاوی سەر زەوی لە هەندێ حاڵەتی نادرا هینەکانی تێپەڕاندو بەس ئەمن باسی سەدی دەربەندیخان ئەکەم باسی ئەگەر چەند. با بڵێین چەمی تانجەرۆم لێ بپرسی ئەمە شتێکی کێ تۆ باسی دەربەندیخانێ کرد. تانجەرۆ برا ئەمە باس لەوە دەکەین کە تاوانێک بەرامبەر خەڵک دەکرێ ئەو ئاوە پیسە تێکەڵ دەکرێتن لەگەر ئەو شوێنانە کە کە ماسیەکانی ژەهراوی دەکا کە ئەوە ئەو خەڵکانەی خاوەن گامێش بوون هەموو ڕایان کرد لەبەر ئەوەی پیسە ئێ براکەم هەتا ئەو زبڵەش کە فڕێ دەدرێ لە شاری دایک و لە چەند شوێنێک گوندی ئەڵمانی هەمووی لە تانجەڕۆ فرێدرێ وایە یان نا؟ شاخەکی گەورەی پڕ لە پیسایی ئەخر یەک دەقە توو زۆر دەچیە ناو شتە علمیەکان ئەوە ئەلف و بایە براکەم ئەوە چۆن دەکرێ زبڵخانە زە ئەو هەموو خاک خۆشاکەی خەڵک بچی لە نزیک تانجەڕۆ دابندرێ زێرابەکەی پاک نەکرێتەوە تۆ یەعنی. بە دوو بە لە دوو ڕوانگەوە قسەی لێ بکەین یەکەمیان ئەمەی کە تۆ ئیڵێیت ئەمەیان کە تۆ ئەڵێی لە ڕووە ژینگەیەکەوە ئێستا قسەی لەسەر ئەکەم بەڵام لە ڕووی ئەوەی تاوانە تاوان ئەبێ کەسێک بیکا ئێ ئێستە ئە هۆکاری هۆکاری نەبوونی ئەم بابەتی وەحدەی معالەجەی ئاوەڕۆ هەموو لایەنە پەیوەندیدارە حکومییەکان لەسەر خەتن بۆی ئەم مەوزوعە چارەسەر بکەن، بەڵام زۆر جار کە قەیرانی داراییت هەبێ ئەمان هیچ لایەنێکی حکومی کۆبرا ناتوانێ قەیرانی مەسەلەن داراییش بەرجام حەفت بدات. ساڵە کاکی من برای کەم قەیرانی دارایی حەفتەش ساڵە خۆ بەر لە قەیرانی دارایی نەبووە ماسی ژەهراوی بووە تۆ چ تۆ تخ ئێستا لێمە تۆ بەڵێ تۆ ئێستا لێمە پرسی ئێ برا من ئێستا ئێستا زانیم شۆک دایگرتیمە ئێ من بەڕاستی پێت دەڵێم پێت دەڵێم شارەک ئەڵێم 32 ئێستا ساڵە ژەهر دەدرێتە یەعنی ئێ چەند پاڵاوگەی ناڕەسمی هەیە لە تانجەڕۆی براکەم؟ پاڵاوگەی ناڕەسمی نیە لە تانجەرۆ. هیچ نیە؟ نەخێر ساحە هەیە بە ئەها با بۆ شتەکان ئەبێ پێویستی بە ڕاستکردنەوە هەیە ساحە هەیە ساحەی مەسەلەن تێکەڵکردن هەیە بەڵام پاڵاوگە نیە پاڵاوگە جیایە. پێگەی کاک قادر گیان من باشە ئەم بەڕاستی پرسیارە لێ بکەم یەک پرسیار سەیرکە یەک بەڵێ بەسەر پرسیار چاو بەس با ئەوەت وەڵام بەمەوە لەوە دڵنیابە لەوە دڵنیابە لەسەر هەموو کۆی ئەو باسانەی کە تۆ قسە ئەکەی بەدەر لەوەی من کە ئەرکێکی حکومیم لەسەر شانە پێش ئەوەی ئەو ئەرکێشم لەسەر شان بێ و ئێستەش بە ئەرکەکەوە دڵنیابە بەقەر تۆ نەک پرسیارەکانم تەوجیه کردووە زەختم کردووە بۆی ئەو ئیشە چارەسەر بێ بەڵام وەکو وتم بابەتی ژینگە لە هەر هەر چالاکیەک کە ئەندامی هەیە کاریگەری لەسەر ژینگە هەیە زۆر جار فریا ناکەویت. باشە بەڵێ پس ویستم پرسیارەکەی کە بکەیت. ئەمن قسەیمە لەسەر ئەوەیە ئەو هەموو ڕیسەی ئاوەڕۆی سلێمانی دێتە تانجەڕۆ تانجەڕۆ دێتە دەربەندیخان زبڵ ئەچن ئەبەن لە تەنیشتە ئەوە دادەنێن بابە ئەوە پێویستی بەوەیە کۆنگرەی ڕۆژنامەگەری بکرێ ئەوە ناکرێ ئەتوو لەگەڵ ئەوەیە قسە بکەی ئەوە تاوانەکە زۆر گەورە دەیان و سەدان جۆر نەخۆشی دروست دەکا لۆ ئاژەڵ خراپە لۆ ژینگە خراپە ئەوە ئی هەندێ نییە بە ملیۆنەها ئینسان تووشی ژەهراوی دەبی ئا ژەهراوی دەبی بچمە سە پرسیارش کە تخوا بەڵێ. یەک قسە من ئێستا تۆ هیچ گوێت لەو قسەیە بوو من بڵێم بڵێم ئەم بابەتەی ئەزانم تۆ بەس ئەبێ ئێڵێی دەنگتان زیاتر پێشێل بەرز کەنەوە بەقوربان ئەوە نییە بچی قسەکە تەواوە بەڵام لۆ کاک موتەمەری سوعفیت کاک نەکردیە کە ئەو تاوانە دەکرێ لۆ هانات کاک نەبرد قەزیەکەت واتە من گەورە من نەکردیە. من بە نووسراو کە کردم بۆ دەستەی ژینگە کە کردم بۆ لایەنە پەیوەندیدارەکانی تری ئێ حکوومەت کە کەس کە هەموو نایخوێنت. لایەکم لێ ئاگادار کردەوە موئتەمەر دوایی لە کۆتاییا دەرەنجام ڕاسپاردەکانی ئاراستەی کی ئەکرێ هەر ئاڕاستەی حکومەت ئەکرێ من خۆم بێ تاوان دەرناخەم وا نەزانی کاک برایم من بەڕێوبەری ژینگەی هەموو پارێزگاکەم بەڵام بەڵام واقعی تۆ ئێستا تەقدیمی ئەکەیت بۆ نمونە لە بەغا نییە لە شارەکانی خواروو نییە لە هەولێر و لە هەڵەبجە و هەتا دوایی نییە لە دهۆک پێم وابێ نییە تۆ کە نەبێت ئەبێ شەڕێکی قورس بکەی بۆ ئەوەی لەم پارێزگا دابمەزرێت نەک شەڕ یانی ئەمە بە شەڕ نییە یانی هەوڵ و مانووبوونێکی زۆری ئەوێت پێشتریش هەوڵ دراوە بۆ هەر سێ شارەکەی هەرێمی کوردستان کە ئەمە دابمەزرێن بەڵام کە قەیرانی ئابووری یەت بەسەرا کە قەیرانی عەفو دارایی یەت بەسەرا. برا 2014 وە داهاتیە ئەوە لە نۆت ئێ ئاخر من پێت دەڵێم یەکەوە. ئەمە بای وەتەر عەقدی هەبووە کاکە. لە نۆتیەکەوە ئێ ئەوە پێت بووە دەڵێم ئەڵێم. دوای ئەوە خەزانت ئەوە مڵکینگۆ بووە خەزانی ئاوەڕۆ بووە ئی کاک فەرەجاوە کاک ئا داگیر کرایە لەلایەن ئیدارەی گشتی ئێستا قادر. ئێستا ئێستا قەیوان داگیری کردیە یەعنی کاک ئەوە قادر با مڵک یەک شتێ پێ بڵێم من یەک تکام لێت هەیە وەکوو خۆی شتەکان ڕیکۆردەکە وەکوو خۆی ئەگەر ئێ تەنە ئەوە ئەگەر کو تەنەفەت دەڕوا نەکەی هەر وایە بەڵێ. ئا با ئەمە یەک شتی کە پێ بڵێم کاک قادر ئێمە ئەبێ. ئەگەر سەیری بکەی لە 910 و 920 تا لە وڵاتان یاسای ژینگەیی دەرچوو وایە لە 972 کاکە لە بەریتانیا بە نزیکەیی نازانم چەنە سەرچاوەیەک ئەڵێن 2000 کەس سەرچاوەیەک ئەڵێن 4000 کەر بەهۆی کۆبوونەوەی دووکەڵی خەڵوزەوە لە پەنجاکانا خنکاوە لە لە لەندەنا. لە 972 کۆنفرانسی نێودەوڵەتی لەسەر ژینگە ئەکرێ. تۆ کە یەکەم یاسای ژینگەییت لە ساڵی 2008 تا دەربچێ ئەبێت تەسەوری ئەوە بکەی کە ڕوئیا بەرەو ژینگە کە هەوڵ بەرەو ژینگە شەڕی قورسی ئەوێ لەبەرئەوەی ئێمە کە ماوەیەکی کەممان لەبەردەسا بووە ناکرێ مقارنەی خۆمان بکەین بڵێین بۆ لە نەویەکە نەبووە ئێ یەکەم یاسای ژینگەی ساڵی 2008 قوربان پێشتر وامانەزانی بەس ژینگە بەس دار و درەخت و ئەوانەیە ئێستا زۆر چەمکێکی فراوانتر لە خۆ ژینگە. باشە بێ پرسیاری کۆتایی نەک کۆتایی 15 ساڵ لەمەوپەش لە خوا ئاگادارە کاک قادر نان بەخوار هەستام. ئەی قەی ناکە نا توخوا ئەوە زۆر گرنگە ناتگرمەوە باشە واز لەوەی فاروقی مەلا مستەفا دێنین کە 15 ساڵ لەمەوبەر ریسایکلینی داوا کردیە و تەواو نەبووە گردی گۆڕان نا تەواو تخوا بووە. ئا تەواو بووە؟ تەواو بووە لە ئیشایە ئێستا ئەوەی کاک فاروق ئیش ئەکا ئێ ئەوە پەس مەبەست هینەکە بەڵێ نییە ئەزانم ئەوەی یەک دوو ساڵە ئیش ڕێکەبەرەکە دەکا بەس ئا پاز ڕێکەپەکە 15 ساڵ لەمەوبەر وازم داوای کردیە کاکە نا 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 شتی وا نییە عەقدەکە 2015 یش ئا پێم وابێ باشە دوو پرس یەک پرسیار گردی بەڵێ گۆڕان گردی محافەزە ئەو ماڵی کۆسرەت لێی دەژی بە کەیف خۆیان دار ئەبڕنەوە شتی وا بازاڕیان نییە کاک قادر. شتی وا نییە بازاڕی میترۆ بازاڕی میترۆی کاک کوڕەکانی کاک یەک قادر دەقە با یەک یەک شت باسی دەقە برای خۆم بکەم ئەو شوێنە شوێنی ئەوە ئاخر نییە ئەزانی چی تۆ دارستان تۆ نییە بەڵێ تۆ شوێنم ئەها شوێنی تەحدیدم پێ دەی من دڵنیات ئەکەمەوە جاری وایە کەسێک لە بەس لەسەر شۆستەکەی بەردەم ماڵەکەی دارێک ئەبڕێتەوە ئێمە بە دار زیافەی ماڵی ئەگەر کۆسرەت چەند داری لێ بردراوە؟ ئەگەر زانیاریەکەت هەیە با بەدواداچوونی بۆ بکەم. نا نا ئەتو دەبی ئەمن ئەمن ئەوی ئاخر نا زانی ئا بزانی بەدوا چووم ئا کە کاک بزانە ئەو دار کاک زیافە قادر چەند داری لێ کاک بردراوە. کاک قادر بازاڕی یەک شت میترۆی بکە کوڕەکانی نەوشیروانی بزانە چە چەند ئەوەی لێ کاک بڕدرایتەوە. قادر من پێم نەڵێیت پێم نەڵێی فڵان کەس ئەو دا ئەوەنە داری بڕیوەتەوە چۆن ئیجرائات بکەم تۆ خۆتەزانی بۆ ئەوەی بڕیار بدەی لەسەر ئەوەی دارێک لێرا هەبووە پێنج ساڵی کە بزانی ئەو دارە ماوە یان نەماوە ئەبێ بە پێی ئەو بەروارە satellite image ێک هەبێ کە تەواوی دارەکانی شوێنی دیار دارەکانی تیا دیار بێ ئێستا من بیم بۆ لای بەڕێزت گریمان لە دارستانێکای لە با بڵێین لە قەرەداخ بەڵێ. یەم دارێک بڕاوەتەوە بۆ نمونە دارێک بڕاوەتەوە سەیرەکەم دارەکە کۆنە و تۆ بینم ئێ من سکاڵای یاساییت لەسەر تۆمار بکەم ئەبێ لە کاتی ئیشەکەت یا بەڵگەیەکی ترم هەبێ هۆکارێک هەبێ کە بیسەلمێنم تۆ بڕیوتەتەوە. باشە باش یەک. ئەمە بەم کەم کاتە ڕێکاری لەگەڵ ئەگیرێتە بەر ئەکینا ناتوانی با خۆ لە ڕووی قانونیەوە خۆت ئەزانی ئێمە وابەستەی قانونین ئێستا من لە خۆوە نەبوومە کە مدیر بەڵێ بەڵێ قانونێک لە پشتی منەوە ئەزانم بێ. بەس تخوا بۆ ئەوەی ئەوە بی جەلالی ساماغا چا ئا لۆ چ وازی هینا غێر لەسەر هەندێ نەبوو یەعنی کەیسێکی وا گەورە چۆن تۆ ئاگات لێ نەبووە؟ کاک کاک قادر تۆ تۆ پیاوێکی ئەکادیمیت بەلێ. ناکرێ ئەم پرسیارە لە من بکەی من چوزانم ئەوە زۆر ئەخر لە جار میدیا بڵاو بووە براکەم لە ئاخر میدیا بڵاو کاکە خۆ کراوە من خۆ بە دزی خۆ من نەبووە دیبەیت ئەوە. نیم چوزانم ئەو لەبەر چی وازی هێناوە. لەبەخ لەبەر لەبەر ئەوەی هەوڵیدا ڕێگری لەو شتانە بکا گردی گۆڕان ئێ ئاخر نا. تخوایە قەوس گردی گۆڕان دارستان نییە سنفەکەی؟ ئەبێ پرسیارێ بۆ بکەم وەڵا. تخوا یانی ئەتو بەرپرسی ژینگەی چۆن ئەکرێ. نا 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 ئاخ کاکە خۆ من ناگەڕێم داوای سورەت قەیدی هەموو پارێزگای سلێمانی بکەم. گردی گۆڕان دارستانە کاکە یەک شت پێ بڵێم سنفەکەی بە کەیفی تازە خۆیان نا نا شتی با لێ یەک دروست دەکەن. با یەک شت با یەک شت عەرز کەم کاکە با بە هەڵەیان نەچیت من مدیری تاپۆ نیم. ئێ ئێ بەس ئەتو دەبی مدیری چاودێر نا بی. نا نا با پێت بڵێم تۆ سنفەکەیم لێ داواکەی ئەسڵەن لە سورەت قەیدا شتێک نیە بە ناوی سنفەوە ڕەگەزەکەی ئەگەر ڕەگەزەکەی ئا مەبەست سنف بێ. ڕەگەز ئێ ئێ ئا ڕەگەز. ڕەگەزەکەی ڕەگەزەکەی ڕەگەزی زەویەکەی ئەگەر مەبەستت ڕەگەزی زەویەکە بێ بەس سەیری سوڕەت قەیدەکەی کەم کاکە پارێزگای سلێمانی سەدان هەزار لەوە ئا بە بەس سوڕەت ئەوە قەیدی هەیە. شوێنێکی گەورە و گەورە و گرانە بەقوربان دەیان جار کاکە باس کاکە کرایە ئەمن کاکە لە من یەک شت ژینگەش پێ ئیش بڵێم ناکەم دەزانم بەڵێ. کاکە با یەک شت نا تۆ داوای سنفم لێ ئەکەی بە نا دڵنیات ئەکەم نایزانیت لەوە کاکە دڵنیابە نایزانیت دارستانە با لە من نمونەیەکت کاکە با نمونەیەکت بدەمێ بەڵێ. کاکە تۆ ناتوانی بە یانی واقعی بین کاک قادر من. پڕۆژە هەبووە ڕەزامەندیمان پێ نەداوە لە ناو دارستانا بووە ئێ سەیری سوڕەت قەیدەکەمان کردووە نووسراوە سەخەری بەڵێ. سوڕەت قەیدەکەت لە بەردەسانە من ناتوانی باشە تو لە سەد قەید ژینگە دیاری کەی. ئیشەکەی با شتێکی با گ. یەک بابەتی کەشت پێ بڵێم تخوا مادام لەو بابەوە سوڕەت قەیدێ پێش 2012 بێ فەرقی هەیە وەک لەوەی سوڕەت قەیدێ دوای 2012 بێ لەبەرئەوەی لە 2012 ماستەر پلانی سلێمانی پەسەند کراوە کە ماستەر پلان پەسەند کرا خۆت دەزانی سوڕەت قەید دەگەڕێتەوە بۆ وەزارەتی داد لە کۆتاییا بەڵام ماستەر پلان ئەنجومەنی وەزیران پەسەنی ئەکا ئەگەر سوڕەت قەیدێ پێش ماستەر پلان بێ ئیش بە ماستەر پلان ئەکرێ مەگەر ئیفرازەکەی لە دوای ماستەر پلانەوە بێ ئەو کاتە ئیش بە سوڕەت قەیدەکە ئەکرێ. براکەم من یەک نمونەت پێ بڵێم ئەوە یاسایەک دەرەچێ مانای ئەوە نیە قورئانە دەستکاری نەکرێ ئەوە لە کوێ کاکە. بووە من نمونەیەکی ماستەر پلانی هەولێرت پێ دەڵێم لە هەولێر سێ بەڵێ. گەڕەک بەتەما بوون تێکدەن داخلی ناو ماستەر پلانیان کرد یونسکۆمان هێنا خەت پێمان ڕاگرتن ماستەر پلان مانای ئەوە نیە قورئانە بەقوربان ئەگەر لە کۆنیش غەڵەتەک بووە دەبی دەستکاری بکرێتەوە هەندێ شتەیە گردی گۆڕان گردی گۆڕان دارستانە یان نا؟ نەک وەک ئەی چۆن دەستکاری دەکرێت دار دەبڕدرێتەوە ئەنگۆ ژینگەن دەبی هاوار بکەن. براکەم خۆ من لە کاکە من ئێمە بەڵێ. یەک شتێ با پێ بڵێم کاک قادر تخوا بابەتی ژینگە بابەتێکی ڕاستە لە ئێمە هەموومان خۆمان بە خاوەنی ژینگە ئەزانین یاسا فەرزی کردووە لەسەرمان کە ژینگە بپارێزین بەڵام قسە فەقیرە فەقیر هەموو کەس پێی ئەوێرێ جەنابت مەبەستم جەنابت نییە نا عەفوو نا بەس بکەی ئەوە بەڕێز گەلەک گەورەیە بەقوربان بابەتی ژینگە ئەخی بابەتی گردی ژینگە گردی با گۆڕان دومە دارستانە تێبگەیەنم کاکە بەڵێ. سەیرکە بابەتی ژینگە بابەتێکی بریتی نییە لە یانی پاراستن و چاکردنی ژینگە بە عەتف ناکرێ. ئەوە نییە مەسەلەن هەر کەسێک بڵێ بڵێ کاکە فڵان کەس من بەیانی ئەڵێم کاک قادر ئەوەی پانزە داری بڕی ئێ تۆ بەڵگەت لەسەر نەبێ کە پانزە دارت بڕیوە چۆن باشە جەنابت باشە براکەم من یەک پێشنیازت لۆ دەکەم لەسە گردی مەحافزە کە ماڵی کۆسرەت گرتیتیان بڕۆ بەڵێ. مامۆستا جەلال ساماغا هەیە هەمووی خۆ کابرایەکی دوکۆمێنتاریە وایە یان نا بڕۆ بپرسە برێ بەڵێ. بۆ دانیشتی بڕۆ ناو گردی زەرگەتە بڕۆ سەیرکە بزانە بازاڕی میترۆ لە ناو دارستانەی دروستکرایە یان نا و نە زەریبە دەدا و نە بڕۆ تەمەشا بکە بزانە بزانە دروستکرانە یان نا بەقوربان ئیشی تو ئەوەیە ماوە ماوە لیژنە بڕوا. من دەڵێم بڕۆ بپرسە لە مامۆستا جەلال بەڵێ. بەڵێ. نا نا بەس هەندێ شت ئەوە بچوک نیە ئەوە گەلەک گەورەیە. ئەز. ئەخر لەسەر هەندێ برام تۆ دەبی بزانی لە سلێمانی چەند دار هەیە دارەکان عومریان چەندە وەنیە ئا و شوێنە هەستیارەکان چۆنە. بەڵام یەک شت هەیە کاک قادر با بە هەڵەیا نەچین ڕاستە ئێمە وەکو ژینگە داکۆکیکارین لەسەر ڕووبەری سەوزایی ئەم پارێزگایە بە هەموویەوە بەڵام لە هەر سەنتەرێکا بەڕێوبەرایەتیی باخچەکان هەیە ئەگەر وەک ئاماری دارەکان بێ ئەبێ ئەم ئامارە لەوان بپرسرێت بەڵام لە حاڵەتێکا لیژنەکانی ئێمە یان فەرمانگەکەمان بە بێ سڵەمینەوە و بە بێ چاوپۆشی هەر داربڕینەوەیەک ڕووبدا سکاڵاکار ئەبین لەسەری، ئیتر ئەو کاتە ئەکەوێتەوە دەست جەنابی ئەو دادوەرە بەڕێزەی کە کەیسەکەی لەلایە. باشە. یەک من ئەتوانم لەسەر یەک شت دڵنیاییت پێ بدەم، دڵنیابە چاوپۆشیمان لە یەک کەس نەکردووە، یەک کەس، هەر ئەمە دەبن دڵنیایی ئێ ئەوە ئەگەر من دوو کەسێکی شوێنم پێ چاو. گۆتی، ئەوە من دوو شوێنم. چاوپۆشیمان لێ نەکردووە. تۆ پێم ئەڵێی مەسەلەن پێم ئەڵێی ئەڵێی ئێ منیش ئەتوانم پێت بڵێم مەسەلەن دەشتی عەربەت پێش چەند سەد ساڵێکە هەمووی دار بووە ئەمە بۆ بەڵام کێ هۆکار بوو ئەبێ ئەمە من ئێستا کەیسێک یەتە بەردەستم ئەڵێن فڵان لە فڵان شوێن دارێ بڕاوەتەوە لەبەردەم دوکانێکە سکاڵاکارە بم لەسەر دوکانەکە ئێ بەس ئەنگۆ وەکو ژینگە بەڵام دواتر حکومەت ژینگەدارن با تخوا با کاتی توش ئەوە نەکەم زۆر دەچینە ئەولا ئەولا ئەو ملیۆن دارەی پاڤل بەس پسیارەکی گشتیە ئەوە ناتوانم برێم ملیۆن دارەکەی پاڤل بە چی گەیشت کە وەعدی دا؟ وەڵا ساڵی پار. ساڵی پار ئەوەندەی وەکو ژمارە نازانم بەس ژمارەیەکی زۆر بەرچاو و زۆری لێ ڕوێندرا و بە جۆرێکیش بوو کە پێش هەموو شتێک واقعی پێت بڵێم ئەمە دیفاع کردن نییە من کادری یەکێتیم بەڵام ئەمە دیفاع کردن نییە لە ئەو باڵا ئەو پڕۆسەی نەمام ناشتنەی کە سەرۆک بافڵ هینی کرد بەڵام واقعی پێت بڵێم پێ خۆشحاڵی چی زۆر ئێمەی ژینگە دۆستانی خۆشحاڵ کرد ئەوە بوو پێش ناشتنەکەی بیر لە ئیدارەدان کرایەوە یانی ئاودان خزمەت کردن پاراستن ئەوە ئەوە یەکێ بوو لە هەرە گرنگترین ڕێکارەکان کە پێشتر زۆر جار لە هەڵمەتەکانی ترا کەمتر بیری لێ ئەکرایەوە چونکە زۆر جار نەمامێکە نێژی ئەو نەمامە ئەگەر خزمەتی نەکەیت لە کۆتاییا هەر چەندێکیش بنێژی وشکە بێ بەڵام ئەوەندەی زانیاریم هەبێ ڕێژەیەکی زۆر زۆری لێ بەڵێ ئەلۆ تەلەفۆنی بۆ هات پێ ڕەنگ بێت بەڵێ بەڵێ. گوێت لێمە ببورە وەڵا ئەوە کارەبا بڕا و خەتەکە نەما کرد خوا قوتتان دا بەڵێ. نا ئاخر کاکە یەک شتێ با بڵێم کارەبا بۆ ببڕێ من دەسەڵاتی من لە کوێ تیایە گیان. نا نا دەرێم خوا قوتت بدا نەمگوتوە یەعنی بەو گەرمایەوە ئەزانی چیە براکەم من داوات. ئاخر پرسیارەکە لێ کردوومە تەواوی کەم قوربان. بەرێ. وەکو وتم پێش ئەوەی دەست بە هەڵمەتەکە بکرێت بیر لە ئیدارەدانی کراوە کە ئەمە هەڵمەتێکی یەکێ بوو لە هەڵمەتە سەرکەوتووەکان. دووهەم ئەوەندەی ئاگادارم 750 هەزار و بەرەو ژووری سەوز کرا بەپێی ئەو داتایانەی کە 750 هەزار؟ بەڕێوەبەرایەتی پێی وتین. ئەگەر زانیاری زیاتریشت ویست توخوا یەک کاک قەوس یەک حوسێن قەوس پێشتر یەک بەڕێوەبەری قەوس گشتی داخ کاکی برا بەڕێز 750 هەزار دار چاندرا لەوەی کە پاڤێل باسی کردیە؟ ئەو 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 ئامارەم بەدەست گەشتووە وەکو ویستم بۆ تەواو کەم ئەتوانی بۆ زانیاری تەواو وردتر کە بەڕێز کاک حسین پێشتر بەڕێوبەری گشتی دارستان و پاوان و باغداری هەرێمی کوردستان بوو ئەو سەرپەرشتیاری پڕۆژەکەی کرد بۆیە ئێمە وەکو ژینگە وەکو ژینگە بەس دۆستە لێ دەتوانی بێخەم بووین کە باشە خۆی کەسێکی باشە یەک پسپۆڕ بوو لە پرسیار بوارە ئەتوانی زانیاری لێ وەربگریت باشە بەس زانیاری وردتر ئەدرێسی ئەدرێس یان مەوقعی شوێنەکم پێ بڵێ دە هەزاری لێ چاندرابی. سەی سایەق. لە سەی سادق چەند دار چاندرایە؟ نازانم من پێم وتی زانیاری ورد بە پێی location ئەتوانی لە کاک حسێنی وەرگری بۆ نمونە لە ئەخر تو دەرێ 750 هەزار برا نا نا 700 با پێت بڵێم لە گۆیژە لە گۆیژە دە هەزار نا باسی سەرو سەد هەزاریش بکە. سەد هەزاریش چاندرایە باشە بۆ دار بەڕوو سەرو سەد ناچێنن هەزاریش خوارە ئاوی ناوێتن هەر بە ئۆتۆماتیک ئەرە بۆ دەق گیان دار بەڕوو لۆ ناچێنن هەر ئاویشی ناوێتن. ئاخر نا کاک هین ئەها مە بە ئەوە وەکو وتم زۆر جار لەوە چێ وابزانی درێژدادڕیەکەم بەس باوەڕکە مەبەستم درێژدادڕی نییە بەڕوو کێشەیەکی هەیە بەڕوو کە ئەینێژی جاری وا هەیە مەسەلەن سەد هەزارە نێژی بۆ نمونە هەزار دانەی دەرەچێت بۆ نمونە پێت ئەڵێم ئەم هەزار دانەیە کە دەرئەچێ ئەگەر ئاوی بدەی بە ڕوو بە سیفەت وایە ئەگەر ئاوی بدەی تەمەڵە بێت پێگەی تەمەڵە بێت گەورە نا زیاد ناکا ئەگەر ئاوی نەدەی مەسەلەن وشکە بێت دوای تا ساڵێکە ڕوێت دوای ساڵەکە ئەو کێشەی هەیە نا بۆ من وەکو زانیاری پێشنیاز وتم براکەم وەکو نا نا پێشنیاز ئەزام ئەزانم تێ تخوا دەگەم تخوا یەک قەوز ئەزانم تێت دەگەم براکەم من وەکو پێشنیاز وتم نامەوێ شەرعی ئەوە بکا باشە لە گۆیژە ئەتوو دەڵێی گەلەک زۆر چەندرە بەس ئەمە ڕۆژە ماوە ماوە گوێبیست دەبین دەسوتێندرێ کێن ئەو تاوانبارانەی کە گۆیژە دەسوتێنن دوسێ جار تا ئێستا سوتایە. سوتان تەبعەن ئەگەر سەیری ئامارە عالەمیەکان بکەی 97 لە سەتی هۆکارەکانی با بڵێین کە ڕوو ئەدات هۆکارەکان زۆربەی من باسی ڕووبەرەکەم تۆ ئەگەر بێی گۆیژە مقاڕەنە بکەی بە هینێکی کە ئەم ئامارە بەسەریا تەتبیق نابن 97 ی سروشتیە ئەوەی ئەوەی کە بۆ نمونە ئەو لە گۆیژە کە سوتانێ ڕوو ئەیا ناتوانی بڵێی ئەسوتێندرێ کەس گەنجێک ئەچێ مەسەلەن نێرگەلە ئەخوا گەنجێکە ڕوا شوانێک ئەچێ ئاگرێ ئەکاتەوە بۆ نمونە یەکێک ئەچێ ئاگر بڕێ ئەکا شوێنێکە سوتێت ئەمە نابێ بڵێی سوتێنرا جاری وایە زۆر جار ئاگرەکە لە دەست دەرەچێ بەڵام واقعی بە پێی یاسای دارستان هیچ کەسێک کێشەکە لەوەیە هیچ کەسێ نابێت بە هیچ جۆرێ نە مشار نە ئاگر بەرێتە ناو سنوری دارستانەکانەوە. براکەم لە ئەو لە هەموو دنیا. ئەوە ئەم دەوڵەمەندەکان برایە ئا کاک قادر تخوا برایانە ئەم براکەم زۆر توڕە وتی چی بوو مەوزوعەکە. باشە باشە براکەم با کاتت نەگرم زیاتر زۆر سوپاست دەکەم دەکەم. ئەمەیان زۆر توڕە بوو. نانا ناهەقی نیە ناهەقی نیە دەی سەر چاو نا نا براکەم. تۆ نا نا ئەزانم تۆ تێڵم جەنابت ئەڵێم ئەڵێم تۆ وتی براکەم زۆر بە تونی وتت هەستەکەم لێم توڕە بوو. نا نا توڕە نەبوویمە بەس ئەزانی چیە تۆ بە من ئەڵێ 750 هەزار دار چێندراوە من دەمەوێ یەک لەوەی قسەگەو بم کاکە بەڵام یەک پێش دەق هەموو شتێ ناڵێم 750 لەوە چێ ملیۆنەکە بە تەواوی نێژرابێ بەڵام وتم بۆ ئاماری دەقیق بۆ ئاماری دەقیق وا باشترە لەگەڵ کاک حوسێن کە سەرپەرشتیاری پڕۆژەکە بووە قسە بکەیت کاکە من ناوێ ئەزانی چی وەکو وتم ئەگەر من قسەیەک لەسەر بابەتی ژینگە بە جەنابت بڵێم هەڵە بێ لە ڕووی لە ڕووی ژینگەیی یان لە ڕووی ئیداریەوە دوو جار عەیبارە بم بەڵام ئەگەر بەڕێزت مەسەلەن قانونێ تەواو کردبێ و مدیری ژینگەی سلێمانی بی شتێک بڵێی هەڵە بێ یەک جار لەسەر دەکەوی نا وەک نا مدیر من لەسەر تەین دەکەوی بەڵام ئا با دەزانی من قەزم لە ئەوە کەم چۆن بوو لەو ئەوڕوپا و ئەمریکایەش غاباتەکان دەسوتێندرێ براکەم بە بە ئەنقەست دەسوتێندرێ بۆ ئەوەی بیکەنە زراعەت ماڵ و موڵکی ئاژەڵان وێران دەکرێ لۆ ئەوەی بکرێتە زراعەتی نەباتی ئەوە فێڵە ئاخر خۆ دەکرێ من نەموتووە ئێ خۆ من ئێ نەموتووە ئەزانم ئەوە ئاڵۆگە ئەوە لێرەش نییە. لە هەموو دنیاوە دەکرێ ئەوە دەبینی ساڵانە ئەڵێن لەو غاباتە سوتا بەشی هەرە زۆری لۆ بە زراعەت کردنە بەڵام ئیتر بەو فێڵە دەکرێتن من دڵنیام وەڵاهی من ئەو زانیارانە لای من هەیە بۆ گۆیژە بەشەکی گرنگی دیگە دەسوتێندرێ بەشەکی جارە ئەوە لە هەموو دنیا ئاخر سوستان هەیە. گۆیژە یەک شت با پێ بڵێم گۆیژە بسوتێنرێت کاکە گۆیژە ئەگەر بیسوتێنرێ ئەو شوێنە ڕەگەزەکەی سەوزاییە ڕەگەزی سەوزایی تەنانەت لە دەسەڵاتی ئەنجومەنی شارەوانیشا نییە گۆڕینی لەبەرئەوە مەبەست نییە ئەو شتە ئێ کاکە ساڵی پێرار بوو یا بەسر پێرار بوو نزیکی 20 هەزار داری ساڵی شەستەکان سووتا سووتا دەرکەوت دواتر ئاگرەکە لەسەرەوە هاتبوو ڕشتنی خەڵوزی نێرگەلە بوو. واللە نازانم مەبەستەکە دەزانی چیە برای بەڕێز کەسمان بڕوامان بە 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 بڕی ئەوەکان نمایە یعنی وەڵی یعنی وەڵی مشکلەوەیە کاک قادر سیقە حەقت بە پێ بە دەم تەقاریری حکومەت نییە. کاک قادر حەقت پێ دەم بڵێی من باوەڕم بە ڕاپۆرتی و تەقاریری حکومەت نیە بەس من وانیم لەبەرئەوە سوپاست ئەی دەکەم ئەگەر بڵێی ئە باشە یەک باوەڕم پرسیاری پێ کاک ئەو کامەرانی تاپۆ لە ڕۆژهەڵاتی سلێمانی شاری گۆیژەی ئەویش دروست کرد وایە ئەنگۆ موافەقەتان پێدا؟ نازانم کێ شاری گۆیژەی دروست کردوە خۆ ناچمە تەفاسیلی ئەوەی بزانم کێیە شەخسەکە. ئێ ئێ بەس ئەوە ئەوە ئەوانە هەموو بەناو دارستان و شتەکان دەکەون براکەم ئێ ئەتوو ژینگەی بۆ خۆت دەزانی بڕوا بکە کە برای بەڕێز ئێستا نییە ژینگە لە ئەوڕوپا ڕەقەم یەکە لە پێش هەموو کەیسێکەیە یەعنی کابرا کریس مەسیحیە مەسەلەی ژینگەی لا ڕەقەم یەکە چەپە لەک ئەوە ئاخر ژینگە وایە نا تۆ یەعنی قسەکە ژین قسەکەی سەرەتای من ئەکەی کاکە وتم لە ئەوروپا لە ساڵی 72 ە کۆنفرانسی نێودەوڵەتی کراوە لەسەر بابەتی ژینگە ئێ بەس سەدان دەبێ هەوڵی بۆ کۆنفرانس و بدەین کۆنگرەی براکەم. نێودەوڵەتی هەیە بەڵام ئێمە یەکەم یاسامان ساڵی 2008 ە. وایە باشە براکەم زۆرمان ئەوە کرد بۆ 38 دەقە.